ئەمڕۆ ئێمە ئەم پێنج فراکسیۆنە بە بەشداری جێگری سەرۆکی پەرلەمان کۆبووینەوە و بە تەخویلی حیزبەکانیشمان بۆ ئەوەی بگەین بە چەند نوقاتێک ئەمریکای خوێنمەوە پوختەی ئەو خاڵانەیە کە ئێمە وەکو فراکسیۆنە کوردستانیەکان پێگەیشتووین بە زمانی کوردی. یەکەم، فراکسیۆنە کوردستانیەکان بە گرنگی و هەستیاریەوە دەڕواننە دۆخی سیاسی و ئەمنی عێراق و هاوڕان لەگەڵ گرنگی سازدانی کۆبوونەوەی هاوبەشی پەرلەمانی عێراق بەو مەرجەی کە پێشوەخت ئامادەکاری تەواو سازانی پێشوەخت لە نێوان فراکسیۆنەکانی پەرلەمان بکرێت. دووەم، پێویستە سەرۆک وەزیرانی عێراق گفتوگۆ هەوڵەکانی لەگەڵ تێک ڕایلایەنە سیاسیەکانی بەشداربووی حکوومەت چڕ بکاتەوە بۆ کۆتایی هێنان بە کێشەی حکوومەت و کابینە وزاریەکەی. سێم، دکتۆر حەیدەر عەبادی وەک فەرماندەی گشتی هێزە چەکدارەکان و بەرپرسانی تری ئەمنی و عەسکەری عێراق لە کۆنتڕۆڵکردنی ئاسایشی عێراق بە گشتی و بەغداد بەتایبەتی کەمایی سەرسوڕمانە هێشتا تەهدیدی عەملیەی سیاسی دامەزراوەکانی دەوڵەت و بەرپرسان بە شێوازی جۆراوجۆر بەردەوامە ئەوان بەرپرسن و بەداخەوە هێشتا هیچ ڕێکارێکی یاسایی و هیچ ڕێکارێکی تر لە بەرامبەریان نەگیراوەتە بەر. چوارەم، وەک فراکسیۆنە کوردستانیەکان تاکید دەکەینەوە لەو مەرجانەی کە لە سەرەتای دروستبوونی حکوومەت لە وەرەقەی ڕێککەوتنی سیاسی نێوان فراکسیۆنەکان بۆ پێکهێنانی کابینەی وزاری پێشکەشی بەڕێز عەبادی کراو لەسەر ئەو بنەمایش کورد بەشداری لە حکوومەتدا کرد کە گرنگترینیان چارەسەری کێشەی خاک و بودجەی خەڵکی کوردستان و هاوکاری و پشتیوانی هێزی پێشمەرگە و قەرەبوکردنەوەی قوربانیانی ڕژێمی بەعس و چەندین مافی تری خەڵکی کوردستانی لەخۆ گرتووە. بەتایبەت کە ئەو بەڵگەنامەیە لەلایەن پەرلەمانەوە پەسەند کراوە و دەبێت جێبەجێ بکرێت، ئێمە وەک فراکسیۆنەکان هێشتا پابەندین و داوای جێبەجێکردنی ئەو وەرەقەیە دەکەین. پێنجەم، فراکسیۆنە کوردستانیەکان ئامادەیی تەواوی خۆیان بۆ هەموو گفتوگۆیەک لەگەڵ لایەنە سیاسیەکانی عێراق دەردەبڕن بۆ گەیشتن بە ئاسۆی چارەسەرێک بۆ سەرجەم قەیران و کێشەکان. زۆر سوپاس.